قڕکاری و بەکارێنانی قڕ وەک سەرچاوەی بژێوی لەم ناوچەیە هێشتا پشتی پێدەبەسترێت. لە کاتێکدا زۆربەی گوندەکانی گەرمیان سیمای جارانیان لەدەست داوە. وەستانەوزاد پیشەی بەکارێنانی قڕی بۆ بژێوی و دروستکردنی گۆزە و ئینجانی لە باپیرانیەوە بۆ ماوەتەوە و هێشتا دەستبەرداری نەبووە. ئەم پیشەیە ماوە بۆ ئێمە وەک میراس لە باوکمەوە، لە بابامەوە، لە بابای باوکمەوە ماوە میراسەمە. ماوەیەکە لە ئیشەکەین من ئەو کاتە مناڵبیم تەمەنم چوار ساڵان بیمی ئاهاتم لەم دوکانە ئیشمە کرد. ئەوان جێگەیەکی تایبەتیان لە قەزای خوماتوی پارێزگای سەلاحەدین بۆ قڕکاری و دروستکردنی گۆزە و کەرەستە قوڕینەکان تەرخان کردووە. گۆزە و ئینجانە و هەموو جۆرە کەرەستەیەکی قوڕین دروست دەکەن. دواتر لە نێو کورەدا دەیبرژێن و تندوتۆڵی دەکەن، پاشان لە بازاردا ساغی دەکەنەوە. ئەوان لە هەموو ناوچەکانی عراقەوە کڕیاریان هەیە. اللهی ئێمە لە خانەقین و هاتووین بۆێرە شتەکانیان زۆر زۆر جوانە و هاتووین شتێکی کوردەواریە و بۆ ئاو خواردنەوەوانە زۆر جوانە بۆ سەر مێزووانە هاتوون بۆ ئێرە گۆزەیان لێکڕین و ماشەڵا شتەکانیان هەمووی زۆر زۆر جوانە. نازانی سەری کامەیان کەی. دروستکردنی گۆزە و ئینجانە و کەرەستەی قوڕین کارێکی ئاسان نییە و شارەزایی دەوێت. بەڵام وەستانەوزاد هێندە تێیدا قاڵ بووە پیشەکەی تەواو لە ئاسان بووە. کوپەی ئاو مەعجانەی گۆڵ ئەرەمانە دروستەکەین، مەزەریە دروستەکەین، بەستوقەی تورشی دروستەکەین، ئێتر چی داواکەن لەسەر ڕاستپێریەکەیان ئیشەکەین وەیان. ئەو کەرەستە قوڕینانەی وەستانەوزاد لە شوێن کارە سادە و ساکارەکەی بەرهەمیان دێنێت جا لەوەی ناوچە جاجیەکانی عراقی بە گوڵ پێدەڕازێنرێتەوە. ئەو خواردنی نێو گۆزە قوڕینەکەشی تام و چێژی جاواستری هەیە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، خورماتوو.